Zlatan ile Benzema Adem'e videoyu ameli dersin yatorka dersi yakın nakir labiyet amen labi dua bincini işkirtini yator la ameliyak ama biyken labiyet hoştani tetiyat yagir vatati bizanit ama itir شكان يتر با جرانا بلا سارت أم لا بيك ولا بدو هزم كي بطاعتي لا بيسي كباسي سيرفرقات كوتالا زور أسانة بيت إما لا فيديو بيشوها وطمان كالراوتر كان بيكو الروب تكريان أجر توانيت إما لا درزي بيشو للا بيكا لە یەک ڕاوتەر دوو نێتۆڕکمان دروست کرد بەڵام لەسەر یەک ڕاوتەر ئەمە نێتۆڕکێک کە چەنێک بوو یەک بوو یەک سفر بوو ئەمەیان دوو سفر بوو بەڵام ئەگەر بین سری ئەمەیان بکەین لە لاوی دووە دێن چی ئەکەین بۆ هەر نێتۆڕکێک بە جیە بۆ هەر نێتۆڕکێک ڕاوتەرێک داوانین ئێستا ئەگەر سری ئەم ڕەسمە بکەیت ئەو ژمارەی ئەو وایارانەی کە لە ڕاوتەرەکانەوە دەرچووە ژمارەی نێتۆڕکەکانە ئەم وایارە سووری بینی ئەمان ئەمە یەک نێتۆڕ ئەو وایاری تر کە لەم لاوی دەرچووە ئەمە دوان ئەوەی ئەملاش ئەمە سیان کە ئەوبوو چەند نان هەیە سیان ئەوەی لەو سویچ و سویچ بۆ کۆمپیوتەرەکان حسێب ناکەیت تەنها ئەوانی کە لە ڕاوتەرەکەەوە دەرچووە حسێبیەکەی ئەمە یەک ئەمە دوو ئەمە سێ نێتۆڕکمان هەیە یەک سفر دوو سفر سێ سفر آی پی ئین بە کۆمپیوتەرەکان آی پی ئین بە گەیتەکان دوای ئەوەی پینگەکەین بۆ ئەم کۆمپیوتەرە سەیر ئەکەین نایناسێت واش هەر ئیش ناکات ئەم دەرزە کە هەمانە باسی چی ئەکا باسی ڕاوتینگەکە تۆ سەرەکەی ئەمە آی پی داوەتێ ئەویش آی پی داوەتێ دوو گەیتی هەیە ئەم گەیتەیان یەک یەک مات و گەیتەیان دوو یەک ئەمەیان دوو دوو مات یان دوو یەک سێ یەک لێرەش سێ دوو مانگ بڵێم ترکە و هەمووی بە مەزبووتی ئای پی خۆی لەسەرە و نەشکوژاتەوە گەیتەکان کراوەتەوە بەڵام ئەم کۆمپیوتەرە هێشتا ناتوانێت ئەو کۆمپیوتەرە بناسێت بۆ لەبەر ئەوەی ئەگەر ڕاستەوخۆ سەیری ڕاوتەرەکە بکەین ئەم ڕاوتەرە لەسەر چەند نێتۆڕکیانە ئەو وایاری کە بۆی هاتووە ئەم وایاریان کە سوورەکەی یەک دانی پێوەیە لەسەر چەندێکە دوو سفر ئەمەی ئەملاشیان لەسەر چەندێکە یەک سفر ئایا سێ سفرە ناسێت نایناسێت تۆ دیت ئەم بەشە باسی ئەوەکە چۆن ئەو سێ سفری پێ ئەناسێنیت ئەمە ئەم لاشیان بە هەمان شێوە سێ سفرە ناسێت دوو سفری ژە ناسێت بەڵام یەک سفر ناناسێت لەبەروی ڕاستەوە خۆ پێوەی ڕەبت نییە ئەبێت چی بکەی بیناسێنی پێ ئەم عەمەلی ناسینە پێڵێن ڕاوتینگ ڕاوتینگیش بە سێ شێواز دەکرێت شێوازی یەکەم ئێگزت ئینتەرفەیس شێوازی دووەم نەیە کەستۆپ شێوازی سێم دیفۆڵت ڕاوتینگ دیفۆڵت ڕاوتینگ نەداغڵە نەیەتیشەوە لە عملیە بۆ نەزەڕی مەوسە میران تۆزێک باسی کرد لە مەنجەمەکەی ئاخیریانەتی یاتی ئەتوانێت ڕوونی لێسە لەسەر بزان نەیە کەستۆپ و ئینتەرفەیسمان هەیە کە ئێستا جوان ڕوونیانەکەی نەوانێ ئەوان بۆچی بەکارێن چۆنیش بەکارێن ئەم لێکچارە بە کاملی باسی ئەوە ئەکات ساینەوە ڕسمی کە دادرا و دروستێبینەوە سەرەتا دوو ڕاوتەر یەنە ڕاوتەرەکان جۆری پیتی ڕاوتەر ئەمە پیتی ڕاوتەر مە یەک ئەمە دوو بۆ هەر ڕاوتەرێک سویچێک بێنە بەپێی ڕەسمەکە ئەمە سویچێک مەش سویچێت دواییش ئەو لێرازان دوو کۆمپیوتەری داناوێ و بایشەکەمان زۆر دوورودرێژ نەبێتەوە بۆ هەر سویچێک دوانیەنە بۆی مە سویچی یەک کۆمپیوتەری بۆ ئیشەکەمان زۆر دوورودرێژ نەبێت ئەینا یەک آی پی بەسی دەدایانیت و زۆر ئاسان قورس نوێ ئەمە ئێستا بیەکمانەوە بەسنەوە ئەگەر بین دیقەت بین چەند نێتۆڕکمان هەیە سێ نێتۆڕک دیاریکردنی نێتۆڕکەکان زۆر زۆر گرنگە بزانی چەند نێتۆڕکت هەیە دەستخەرە سەر هەر ڕاوتەرێک چەند دانە وایاری لێوە دەرچوو بوو حسێبی کە ئەم ڕاوتەرە چەند وایاری لێوە دەرچوو یەک دوو
ئەی ئەمە ئەملا ئەمە ئەملا ئەمەی ئێ ناوەڕاست حسێب ناگەین، چونکە لە بینی هەردووکیانە جارێکی کە حسێبی ناگەیتەوە حسێب کراوە. ئەمە یەک، ئەمە دوو، ئەمەی کە لێرەشەوە لەم ڕاوتەرە دەرچوو چەندێکە، ئەمە سێ. کابوو چەندێک تۆڕمانەیە؟ ئەمە یەک، ئەمە دوو، ئەمە سێ. ئەمە سێ نێتوورک دیت سێ ئای پی نووسیت، یەک دوو سێ. باشە، ئەمە یەکەکە بە لێرە بنووسن 192.168.1.0. هەمیشە ئا ئیشکە قەت تێک ناچێت. ئین ئەمە هەڵەگرم لێرە دانێتتر دانی هەناشت، بەڵام لە جیاتی 1-0 بۆ نێتوەرکی دووەمیان ئەڵێین 2-0، بۆ نێتوەرکی سێمیان ئەڵێین 3-0. تایرە باوەڕ ناکەم ئیشەکەمان ئەوە قورس بێ. ئەمە یەکەم، ئین دووەمیان، ئەمە یەکەمیانە، ئەمیشە سێمیان، یان دوو سێ، سێ نێتوەرک. Se non ricorda il ruolo, ricorda un stavo. Ricordo c'è scegno. Tu hai vuoi che di arit che a me yek bet, am du bet, am se bet. Yekam ish pioj avi deskri bet bar routing u IP danan bor router agan. Vare jare kan IP bebo computer agan. Pazze ki yan kem bet du computer bui ka ish agaman agel le bayani yan le mtikhana yak shamma. بەڵام هاتانە ئای دوو کۆمپیوتەر بوو سەرە لێ نێتەوە یەک بڵێ چۆن کردمان. سەرەتا دەین ئەم لایە نێتوەرکی یەکە وایە، هینە سەر ئەم کۆمپیوتەرە ئەچینە بەشی دیسکتۆپ ئای پی کۆنفیگرێشن ئەنووسین 192.168 دۆت با خزیکی آی پی کان یک جاریکی به جوانی بوی که ایشکه من را کپی کنم کنترل سی کنترل وی اونو کپی کنم دای این الیرا اما کامپیوتریان چنی اینه یک صفر اینه تورک که ام نتورک یک صفر یکیش این بر راوتر کن با یک دوی بره باشتر و یک دوی بیت جاریکی اینه اما یک سی جاین بره ئەمە ئین بە ڕاوتەرەکە وتمان کۆن ڕاوتەرەکە یەکێکی ئین ئەمە یەک یەک ئەمانە بنووسیت ئاوایی تۆ لێت تێک نە یەکەکەی چییە یەکەکەی نێتۆڕکەکەیە ئەم یەکەشیان تایبەتە بەخۆی بۆی کە بزانی کامیانە یەکێکی ئەمە یەک دووهی ئەمە یەک سێژی ئەمە ئەم کە نامە ئەنێریڵێ نێرم بۆ یەک بۆ یەک یعنی کوێن نێتۆڕکی یەک لە نێتۆڕکی یەک ئاینێرە بۆ کوێ ئاینێرە بۆ نەبوو کۆمپیوتەری سێیەم بۆ ئامێری سێ تر ئاوای ئەی ناسێتە نابێت لە یەک بچێن هەر ناژێڵێت ئەگەر لە یەک چەند نایەڵێت داخلکی ئەمە بۆ شوێمە بۆ ئەملێ بۆ ئێرەش عینەن شت هەمان سینە دووبارە گەنە بەڵام دەی چی ئەکەین پێشی بۆی دانین واز ئەو بە هەلوویا بێ ئەم ڕاوتەرە ئەم وایارەیانی هاتوو بۆ شوێ ئەملام کیە بڵایانی هاتوو بۆ 1-0 ئەی ئەم کێبڵەیانی لەکوێیە ئەهە کێبڵەکەی لەسەر کوێیە ئەم کێبڵە سوورەکانی لەسەر دووە کەوا بوو ئەیکەین بە دوو باشە دوو چەندێک دوو سفر بۆ نێتوەرکەکەی چەندێک دوو یەک مە بۆ ئەم لای کەوا بوو ئەم لای یەکێکە ئەو لای دوو یەکە بۆ هەر گەیتەی و ئای پی یەک بۆ ئەو گەیتەی ئەملا ئەو گەیتەی ئەملاش لەسەر کوێیە ئەم لایانی ئەم لایانی لەسەر دووە دو یک جیرا و دو چنی این دو یک جیرا دو چنی این دو دو اما ایرش عین شد بلام امی هم لکویه نه سه ام دیوانی روی لسه سه سه صفر جیرا اگه این بسه یک اما سه اما یک بلام یک نعفو دوی لبری یک من نبیر دو ئەمە ئەو ئاوەهی یەکەم ئیشت ئەمە بکە بێ غەڵەت ئاوەهی شتەکان بنووسە دوای ئەو شتانی کە نووسیتە جێبەجێ بکە
ئیشەکەت زۆر زۆر سەرکەوتووە، بەڵام ئەگەر لە خۆ ڕابیتی بەبێ ئەوی کە سری پیزای ئەمە لەکوێدانەوە بێدا بچێت لێ تێپەڵێت. ئێستا شێسە کۆمپیوتەرەکان IP configuration لە بەشی دیسکتۆپە. IP-ەکەی چەندە گوتمان 1 2 192.168.1.2 control gateway key M ئەبێ چی بنووسی؟ ئەو IP بنووسی کە لەسەر ئەو گەیتەیە کە ڕووی لەم نێتۆرکەیە لە ئی ڕاوتەرەکە ئەم لایەن کە لە ڕاوتەرەکە هاتووەتە دەرەوانە هاتوو بۆکوێ هاتوو بۆ کۆمپیوتەرانە ئەو لایە ئەنووسیت ئەم لایەن چەندێکە یەک یەکە IP سەر ئەو لای ڕاوتەرەکە یەک یەک دیوەکەی تریان دوویەکە واز لەەوە بێنە دیوەکەی ئەم دیوی کە ڕووی لە کۆمپیوتەرەکانە چەندێکە یەک یەکە دیفۆڵت گێتوەیەکێکی بە ئەو ئەمە یەکەم کۆمپیوتەر بۆ کۆمپیوتەری دووەم هەر هەماشتە بەڵام بە IP-ەکەی خۆی چەندێکە سێ گێتوەیەکەی کوێ هەر ئەوەی سەر ڕاوتەرەکە یەک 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 وەرە بە کۆمپیوتەرەکانی ئەملا کۆمپیوتەرەکانی ئەملاش چی ئەگەیەنێتە دیسکتۆپ آی پی کۆنفیگریشن کۆنترۆڵ و ڤی لە جیهەتی یەک یەک ئین یەک دووەکە یەکەین بە نێتوەرکی سێ کۆمپیوتەری ژمارە ئامێری ژمارە دوو ئەگەی کۆمپیوتەر لەبەرەوەی لێت تێک نەچێ ئامێری ژمارە دوو ژمارە یەک نێتوەرکەکەی ئەملایەتی دووەم سێوە ئەو سەبنێتەکەی واز دەبێنە بۆ دیفۆڵت گێتوەی ئەیش بە هەماشێوە ئەو لایەی کە ڕووی لە نێتوەرکەکەی چەندێک سێیە یان ئەتەوێت ئەو شوێنەی کە کۆمپیوتەرەکە لێوی داخل ئەبێ بۆی بچێ بۆ نێتوەرکێکی تر لەکوێوە داخل ئەبێ واز لە سویچەکە بێنە دێ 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 لە سێیەکەوە داخل ئەبێ بۆیە ئەوە نووسی ئەملا لەکوێوە داخل ئەبێ لە یەکێکەوە داخل ئەبێ یک IP سر کۆمپیوتەرەکە IP و گیتی لێوی دەچێت بەر ئەمە ئێستاکانە کۆمپیوتەرەکان تاو ئەوەی کە ماوە نەماوە ئەم یەکیەکە لەگەڵ ئەو دوویەکە بین بەو دوو گەیتە دوو دوو سێ یەکش بین بەو دوو گەیتە ئەچینە سەر ڕاوتەرەکە ئەچینە CLI یەکەم شتە نووسین نۆ لە بەشی یوزەر مۆ دەوانێ ئەچینە کوێ ئەمە تۆزە بێنی ئەملا ئەمەش تۆزە بێنی نۆ پێشتر لە بەشی یوزەر مۆ دەوانێ ئینی بڵە چتە پریڤیلیج لێ شۆچنە کۆنت یەچینە بەشی گلۆبال کۆمپیتیشن لێرە نووسین چی یەکەم جار بۆ فازی سەرنێتی 00 ئەم لایەی کە پیاڵە فازی سەرنێتی 00 بەڵێن ئینتی ئێف ئەی 00 ئەوە چووینە ناو ئەوێ آی پی ئەدرێس 192.168.1.1 ئەو آی پی کە ئەیەی تێ 255.255.0 ئەوە آی پیەکەمان نایە چیشی لێ ئەکەین ئێستا ئای پیەکەمان ناسان گەیتەکە ئەو گەیتە ئەکەینەوە دەروازەی ئەکەین هەڵی نۆ شەڵ بۆ گەیتەکەمان کردەوە لەو ئینتەرفەیسە ئەچینە دەرەوە لەو دەرگایە ئەچینە دەرەوە بە ئیکس لە دەرگاکە ئەچینە دەرەوە ئەچینە دەرگای کوێ ئەچینە دەرگای ئیسی دوو سفر ئەنووسین ئینتی ئیسی دوو سفر ئەوە چووینە ناو ئەو ئینتەرفەیسەوە لەو ئینتەرفەیسە دوگمەی سەرۆکی ئەو شانی کە نووسیومانە ئەمە ئای پیەکەی کە نووسی بوومان چی ئەنووسین ئەو ئای پی کەوی ئەمانەی بینی ئەمە ئەمانە چەندی بینی دوو یەک ئەمە دوو یەکی ئێینی بە سەمنێتی 255.255.0 ئەمە ئینتەر بۆ ئای پی مان نایە پێش ئەوەی هەڵی کەیت چی بەرێ بەپێی ئەو سەعاتە ئەم سەعاتە لەسەر کام لایە لەسەر ئەم لانیە ئەیین بەم لایە ئەگەر سەعاتەکە لەسەر ئەم لایە بووە ئەمانە بەم لایە ئەها دیقەتی بۆ سەعاتە بچکۆلە لەسەر ئێس ئی دوو سفرە
مادام وا کلۆک ڕێیتی ئەینێ، کلۆک ڕێی چیە؟ سەرێعی ناردنی داتاکانە بۆ ئەم لە نێوان نێتۆرکەکە، ئەم نێتۆرکە بۆ ئەو نێتۆرکەیان، ئەم بۆ ئەو بە سورعەتی چەند شەل میوێزنانی دیاری ئەکەڵی کلۆک ڕێی 64 ئەوە کلۆک ڕێتمان نەنجە دەرگاکە ئەکەینەوە منەوە شە بکرێتەوە. ئەمە دەرگاکەمان کردەوە ئیس بچۆ دەرەوە دایخەرەوە و دیقەتی بە ئێستاکانە حالیە دەرگاکەش کراوەتەوە، بەڵام هەر سوورە بوو بئملاش دەرگاکەی بکەیتەوە یەکتر بناسن تاوەکو ئیشکە بچینە ناو ئێرە. باشە، لە ناو ئێرە چینە سیڵان ناو لە چینە پریڤلیج تایپ کۆنەکتیڤ گلۆبال لێرە یەکەم جار چی بناسێنە؟ ئەم ئێسی دوو سفرەڵێ ئینتی ESE 20 ئەمە ئینتی ESE 20 چیمان کرد چووینە ناوی ئەو آی پی کاتێ بی تێ چەنە ئەڵێ آی پی ئەدرێس 192.168.2.2 ESE 20 چەند مانێ چ نینە دوو دوو ئەمە خۆمان دوو دوو نینە نووسین مانە ئەمە یامێ کلۆر ڕێیتەکە لەسەر کامیان بوو؟ لەسەر ئەو لابوو ئەم لایەن نایەتی ئەڵێ نۆ شەت یەکسە دەرگاکە ئەکەیتەوە. ئەمە دەرگاکەمان کردەوە دیقەتی بە بەینەکەیان بوو بە سەوز جا کام لایەمە و ئەم لایەمەوە ئەم لا چەندێکی ئەینێ ئەچینە سەر فازسەرنێتی 003 ئەینێ لەو ئینتەرفەیسە ئەچینە دەرەوە ئەچینە ئینتی ئێس ئی نا ئەم جاران لەی ئێف ئەی 00 ئەوە چینە ناو 00یشەوە ئەنجا ئەڵێن سەو نەو دوو ئەفوو ئای پی ئەدرێس 192.168.3.1 ئەمە یا مانێ نۆ شەت بۆ ئەم لایەشمان خستە ئیش ئی ئێس. ئێستا ئەگە دیقەت بێن هەمووی سەوزۆهمی بە جوانی کراوە، هەمووی ئای پی بە مەزبووتی دراوەتێ، بزانیشین ئایا کۆنێکشن هەیە؟ ئەلێرەی نێریم بۆ ئێرە ئەڵێ فیلد وتمان زۆر جار یەکەم جار ئەڵێ فیلد، دووەم جار هەر ئەڵێ فیلد، سێم جار هەر ئەڵێ فیلد بۆ ئەڵێ فیلد. ئەمە ئەو دەرزەیە کە لە لابی دووە فێریە بین تا ئێستا ئەو شتی کە کردوومانە هەر دەرزە کۆنەکان بووە. ئەگەر مامۆستا داوای لێ کردین ئەمەی کە ئەیکین لە دوای ئەمە پێڵە چی؟ راوتینگ. راوتینگ چی ئەگەن؟ راوتینگ یین ئەم راوتەرە ئەگەر بنووسیت بیت لە بەشی کۆنفیگا بنووسی دوو شێ ئای پی ڕوت، یعنی دوو شە و ئای پی ڕوت، سەیری ئای پی ڕوتەکە کەین ئەو ئەڵێ چەنێک 192.168.1.0 لەگەڵ 192.168.2.0 ناسم. ئایا 3.0 تیا 3.0 ناسێوی ئەملا نایناسێت؟ ئەی ئەوەی ئەولە ئەم ڕاوتەریان ئەمیشان ئەڵێ دوو شێ ئای پی ڕۆ، ئەمیش ئەڵێ چی؟ ئەڵێ من تەنها 3.0 و 2.0 ناسم. بوو بەزەو دوانە ناسێ؟ ئەگەر دیقەتی بی ئەم لایەنی ڕاستەوخۆ بە 3.0ەوەیە، ئەو لایەن نیشانی بە 2.0ە، بەڵام بە 1.0 و بە هیچ شتێک نەبەستراوە. دی چی ئەکەی؟ ڕاوتینگەکەی تو پێ ناسێنی، ئەو سێ شێوازی کە لە مەلزەمەکەی ئاباس کراوە. ئەمە شێوازەکان بوو کە لە مەلزەمەکە باس کراوە. شێوازی یەکەم ئێگزت، شێوازی دووەم نێکست هۆپ، شێوازی سێیەم دیفۆڵت ڕاوتینگ. ئێمە ئەم دوانەمان خوێندووە لە عەمەلیە، پێویست ئەم دوانە بزانین. ئەگەر مامۆستا هێنایەتی ئەوت بە هەردوو شێوازەکە بۆ بکەن، ئێوە کە ئەمەتان کرد ئەتوانیت ئەمە یەک کۆپی لێ هەڵگری کۆنترۆڵ و سی کۆنترۆڵ و ڤی ئاوە هەڵیگرە بیهێنەرە ئەولاوە. ئەمە لێرە بیبینە ئەولاتریش بۆی لێمان تێکەڵ نەبێ. ئەمە تا ئێستاکانە ئەوەی کە کردوومانە جارێکانە هیچێکێک لەم دوانەمان نەکردووە، تەنها و تەنها ئای پیمان نەوەنێتێ. ئێستا ئین چی ئەکەین؟ اینجا یەکتر ناسینەکەیان بووکەین. ئەمە یەک و دووە ناسێ، چۆن سێ پێ ئەناسێن؟ ئەچیتە ناو ڕاوتەرەکەەوە. باشە، لە ڕاوتەرەکەیە لە هیچ ئینتەرفەیسیەکان نەبیت، وەرە دەرەوە لە ئینتەرفەیسەکان، نەچتە ناو هیچ ئینتەرفەیسیەکەوانێ. ئەنووسی چی؟ ئای پی ڕۆمە جۆری یەکەمیان، جۆری چی؟ ئێگزت ئینتەرفەیس. ئێگزت ئینتەرفەیس ئێستا تێتان نەگەیەنم یانی چی؟
اي اي بي روت، اي بي روت يعني اي بي روت كم اي بي ام اي بي كاي ناسيني اتي شي بناسيني لدوي الروت كاني صو نود دوت صو شست واش دوت سي دوت صفر ام يك ناسي صفر دو صفر ناسي شن ناسي سي صفر ناسي سي سي صفر صابني تاكي شن يك دو صو بنجا بنج صو بنجا بنج دوت exit interface به معنای چیه؟ او اینترفیسی که لیوی اچما داره لم راوتر او اینترفیسی که من لی چوما تا داره اگه دقتی ام راوتر بیت بو, فا بو نیتورکی سی سفر لکم یا نو چوتا داره لری اس ای دو سفر رو چوتا دار ام لایوی لم لایو چوتا دار بو ایره نخیر الی رو چوتا دار لر راوتر اگه سی راوتر اگه که او شونی که لی چوتا داره وانه بو ایره شوية ESE دو سفر نانوسي ESE دو سفر اقاوتي exit interface يعني باو interface ايكا ليوي چوتا دار ولا ESE دو سفر و چوتا دار او بيام ناسان اقرا سابلم دو ش اي بي رو يغا ناسي دو ناسي سيجا ناسي ورس الراوتر كاملا راوتر كاملا بينا بلا چي او چیو چیو ناسه؟ دو ناسه سه ناسه نسره دو ناسه سه ناسه چن ناسه یک ناسه الان آی پی رو تکیم با سو نو دو دوت سو شست و هشت دوت یک دوت سفن یک ناسه دو سو پنجا پیم دو سو پنجا پیم دو سو پنجا پیم دوت سفر امیان رگی چیو در چوا؟ دیقتی بچو دست خر سر رو ترکل چو در چوا با یک سفر؟ اس ای دو سفر اس اي دو صفر او ايش معنى ناسان اغيم دو ش اي بي رو استا يكو دو سي اناسي استا كان ام لاين ام نتورك هرسي كان اناسي ام راوتر ام نوت راوترش هرسي كان اناسي باقري سي مليون ابيت كونيكشن هبه جاري يكم نية جاري دوم سكسس فول همو جاري جاري يكم ایره را یاد بلان جاری دوام علی سکسیس کن تر اگر به هچ کمی کمی نیرید ایشه کن شوازی اینترفیس اماش یکم شواز زور ضروره بیزانید زور گرنگه شوازی دوام یا نیکست هاپ ایسا اگز اینترفیس اگر تی گشت بی اچید ام راوتر را بونه سی ما پیناسان او شوینه کلیوی درد شو شویه ایس ای دو سفر با سیل شو هاتو ولی ایس ای دو سفر رو هاتو الان سی پی ناسی نی لرگی اس ای دو سفر ایم لا ایم لاش یک من پی ناسان لرگی شوا لرگی اس ای دو سفر اما ایم لان بچ شو ایتین با شوازی دو ام ایتین که نیکست هاپا نیکست هاپ هر بماناکی خوی نیکست هاپ انو سین سرتا چین سر را ترکا اچین سی الائی اچین بشی کنفیگریشن گلوبال کنفیگریشن الان ای ام connect do share ip raw شو شو ناسه راوتر يا يكو دو سي ناسه اما تشيك ان سي بي ناسه ني چون يكين الان ip road سو نو دو دوت سو شستو هشت دوت يك هند عفو دوت سي دوت سفر دو سو پنجا پینز دو سو پنجا پینز دو سو پنجا پینز دوت سفر لوی تری انا لشو در چو بو لیو اما نوسی بو نمونه ل اس ای دو سفر و اچه بو سی سفر لیو در چو ل اگر ام راوتر بنا سینی بالا ام لما چی اکی دست خر سر راوتر اکی که کودا کمان لسه سم را کودا کل سم راوتر انا نوسم اینیره بو چر راوتر اک اینیره بو ام راوتر ام راوتر با کامل یمور اگریت با اس ای دو سفر آی پی سر اس ای دو سفر چنه اگه سو نو دو سو شست دو هش دو دو او آی پی آنوسی دوباره کمو او راوتری کو دکتی آنوسی و دست خسری بی نیره بوچوه من کی پی ناسینم اس ای سی سو نو دو سو شست دو هش سی سفر او آی بی نه بی نه بی نه بی لم راوتره ایتر او راوتری بر اگه سر راوتری تر لو دیو شو هبید اما یکم راوتر بر چه کوتوه یکم دانه که لبر دمیاد اگر لم دیو سه چوار راوتری که جبه لد لم دیو ام راوتر اینو بر کام کوتو بر ام کوتو بر ام کوتو با چشتیک بیکو بستره لگه لگه با ایس ای دو سفر پیوی بستره
IP set is i due sfercianè H. Do. Hanno sì. So no do. Dot so shosu hash. Dot do dot do. Do do. Next hop. Ama next hop. Next hop yani chi? IP او راوتری سر او را سر او گیتی که برانبر خوتا اینو سی ام برانبر خوی چویه اس ای دو سفر چنه که IP اکی سانه بوسا شسوش دو دو چی پی ناسینین سی او ناسان نسین دو ش آی پی را بسا سیره که این اغیی یکو دو سی ناسه بیچشا این املا لیرش دوباره کم اگل لولش تنگیشتی لما انتیابگه Enable conf t do sh ip row. Chi again? Alin ip route. So no do dot so shows to hash dot yet dot sifr. Lever you could do sifr nase. Se sifr janase. Yak sifr nanase. Emma chip nase nin yak sifr. نوسو پنجاو پنج دستر دوای آوا تسخیر سر او راوتره راوترگی بردم خوی چه اما راوترگی بردم خوی دراول لکم لای دراول لم لای اس ای چنه دو سفر آی پی سر اس ای دو سفر چنه اکا دو یک سو نو دو دو سو شست و هشت دو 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 یک او ایش من نسان دوشه آی پی رو دقتی به یک ناسه دو ناسه سه جناس ادی استاکانه خوزه پیشی خیم او سقینه و علی رو اینیرین یکم جار فیلد ده دوم جار که اینیرین و سک سیس خول اینیرین بو تنیشتی سک سیس خول که ابو بو هر همین ای جگه بیشیشه اما هر دو جاره که دانانی آی پی رافت ناساندن ام دو جاره بناسه لبروی بنچینه ایش کردنه لا نیتورکا لا درزکانی دهات و که خوینین با سروریش ایش من بما عبیت آنه عبیت دانیشید سرطا که سرور دروزه که جان جان ام آی پی راوتی باب که کانکشن ها بلنیوان اگر اما دو سرور بلیره و امش کمپیتر بن لیره ما واسه پرسر ایچ آبی نتا آنه لبری و کمپیترانه دو سروری دانه بی عبیت ام ایشی باب که با اوی تابت واند ام کمپیترانه داتا لسرورگانو بر بلیه سرورگانیش رخ رابه ایشی خویب که در زیدوی اما که لابی سیه باسی واکی چون سرورگان رگه خیلی ترمیل در زیده هاتوه باسی ام کنفیگریشنی ایره ناکموانه لبروی اما دوباره آبه هموی وکو خوی دوباره آبه تو بس تنها لجاتی دو کمپیوتر دو سرور دهانه ایتر ام درزه نیکست هوب اما این بو نیکست هوب اما این بو اگزیت انترفیس شالا لیتیه گشتونه گتیج نگشتونه سپرسرکتان هیم Я была на хизмате.